بۆ ئەم هەفتەیە گفتوگۆ لەسەر تەوەرێکی زۆر گرنگ دەکەین کە تایبەتە بە مانگی مەولود، ئەویش بنەماکانی ئەخلاقیاتی پزیشکیە لە ڕوانگەی پەیامی پێغەمبەرەوە درودی خوای لەسەر بێت. بۆ مەبەستەش میوانداری زۆر بەڕێز دکتۆر زوبێر محەممەد ئاغامان کردووە کە لە چارەخانە لەگەڵمدایە. بەخێر بن کاک دکتۆر، ئاوادانتان کردەوە. پێشەوەی بچینە ناو تەفاسیلی بابەتەکەمان پێم خۆشە بپرسم چۆن بوو ڕێگای پزیشکیتان هەڵبژارد؟ بەناوی خوای گەورە میهرەبان، دەستان خۆش بێ بۆ ئامادەکردنی ئەو بەرنامە بە نرخە و ئینشاءالله لەو ئاستەدا ئەبین کەوا بتوانین بە جوێری پێویست حەقی ئەو بابەتە گرنگە بدەین. طبعا سپاس بۆ خوای گەورە، هەر شتێک هەر نیعمەتێک خوای گەورە بەسەریدا ببارێنێ ئەوە دەبێ ئێمە بگەڕێنەوە بۆ فەزلی خوای گەورە. میهنەی پزیشکیش بەڕاستی لەبەرەوەی میهنەیەکە میهنەیەکی مرۆڤایەتیە بۆ خزمەتکردنە و لە کۆمەڵگاکەشماندا ژینگەکە وارەخساوە، یعنی دائیمان قوتابیە زیرەکەکان ئەڵێن ئەبی بە دکتۆرێکی داهات و خێزانەکەمان ئەکرێن بڵین لە مناڵیەوە ئەم حەزەمان هەبوو، بەڵام کاتێک کە گەورە بووین خۆمان درکمان بە واقع کرد، بینیمان ئەم میهنەیە لەگەڵ ناخمان زیاتر یەکەگرێتەوە لەبەرەوەی خزمەتی زیاتری پێ ئەکرێ، بە تایبەتی کاتێک ئەگەر بێت و لەگەڵ پەیامی پێغەمبەرایەتی پەیامی ئیسلام بیگونجێنین کە ئەبینین پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە وتە بنرخەکانی زۆر درکی لەسەر ئەوە کردوێتەوە کە مرۆڤ ئەبێ خزمەتی کۆمەڵگا بکە. یەکێک لەو وتە بەنرخانەی کە باسی ئەکا کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەفەرمێ من مشى في حاجة أخيه خير من اعتكاف 40 ليلة في مسجدي هذا. هەر کەسێک کۆسپێک تەگەرەیەک یاخود حاجەتێک بۆ برایەکی یاخود هەر کەسێک ڕابپەڕێنێ ئەوە خەیرترە لەوەی کەوە چل شەو ئاعتیکاف لە مزگەوتی پێغەمبەردا بکە صلی الله عليه وسلم. جا سزای ئەوەی ئەگەر بێت و ئەو حاجەتە نەخۆشیێک بێ لەسەری لا بدەی، هاوکاری بکەی، دڵنەوایی بکەی، یاخود نەفسێک لەسەر دەستی تۆ زیندوو بێتەوە، ئەم حەزانە هەمووی یەکی گرتەوە و کە زیاتر هانیداین بۆ ئەوەی هەوڵ بدەین لەو بەشە خوێندنەکەمان تەواو بکەین. مانوونە بنیاخوا. سپاستان دەکەم. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.